شێوازی نووسینی پیتی ح کۆتایی. پیتی ح کۆتایی بە دوو هەنگاو دەنووسرێت. لە هەنگاوی یەکەمدا بەهێڵێکی نیمچەکەوانەیی کەمێک بۆ سەرەوە پاشان بۆ لای ڕاست. لە هەنگاوی دووەمدا بەهێڵێکی کەوانەیی لە لای ڕاستەوە بۆ لای چەپ بۆ لای خوارەوە، پاشان بەردەوامی بەهێڵەکە دەدەین بۆ لای ڕاست. پیتی ح نیوەی سەرەوەی دەکەوێتە سەر خەتی نووسین و نیوەی خوارەوەی دەکەوێتە ژێر خەتی نووسین.